من چیام خۆ ڕاگرم سەر کەش فرۆنیم نابەزێم گێژلولی تووڕەبوونم دێم بەگەژ هەورا دەچێم گێژلولی تووڕەبوونم دێم بەگەژ هەورا دەچێم ترسەنۆک نیم وام لە بێشای گۆڕەپانە کەڵ ئەژیم ترسەنۆک نیم وام لە بێشای گۆڕەپانە کەڵ ئەژیم دار بەڕووم بێن بۆ بڕینم خۆم بە گشتەورا دەچم دار بەڕووم بێن بۆ بڕینم خۆم بە گشتەورا دەچم. من سرودم وانەکانم وا لە لووتکەی شازیە لاوکی سوورم لە بەردەم مردنی پێشوازیە تاوە چەخمە خەم بە جوامێری لە چاوی سەنگەرە دێم لە ناو گێڕکانی هەڵچووی نەوبەرەی گیان بازیە دێم لە ناو گێڕکانی هەڵچووی نەوبەرەی گیان بازیە. من شەبەنگم چارەنووسم وا لە پاڵ ئاسۆی گەشە نێڵە نێڵی ئەو ڕەوایم وا لە ناخی پێست ڕەشە ئاگری کومرەی دەروونی تۆڵەسێنی ئەم گەلەم وا لە کوردستانی کۆیلەی مافخوراوی بەش بەشە وا لە کوردستانی کۆیلەی مافخوراوی بەش بەشە.